مامۆستا بڵێ چ کەسێکێ بێتە لات هیچ کاری بۆ ناکەی نە ئاواز نە ئیشی ستۆدیۆ هادینە ڕاستی خەڵکێکی زۆر پێشنیارەکات زۆر هونەرمەندانی کە کار دەکەن من ڕێز و خۆشویستیم بۆ هەموو کەسێکی دەستخۆشیش لە هەموو کەسێکەکەم کە کاری باش دەکەن ناتوان ناو بەرم لە بەرەوەی زۆر پێشنیارەکات من نایکەم نەمێراوە بڵێن با خۆی بیڵێ ئاگادارمگەڵی کە دڵیان بشکێنم بۆ هەموو ئەو هونەرمەندانەی دەیانەوێت لەگەڵ هەڵکەوت زاهیر کار بکەن لیستێک هەیە دەبێت پەیڕەوی لێ بکەن ئەجا کارەکەم وهێسەر دەبێت ئەو کەسێکی بێتە لای من وەکو قوتابی بڵێن کار بکات یەکەم سیفەت نادە جگەرە کێش بێلای من ئەوە سیفەت یەکەکە لە لای من قوبوڵ نابێت چونکە من خۆم ماندوو بکەم لە کەسێکەوە هیلاک بم بەوەی کاری بەکەم نەفەسی خراپکە من پێم خۆش نییە بەڵام خەڵکیش هەیە لەوانەیە لە ڕووی کارەوە نەسازێن بێکەوە فۆرمی کارکردن من بە شێوازێک دیبکەم ئەو بە شێوازیکە خەڵکیکی زۆر پێشنیارەکە تا بە احتزارەکە من ئێستاڵوەیەکی تازە بڵێ هاتوم بۆ لایتۆ بڵێ وەکو سیڤیەک تەقدیمی یەکەم زانم چۆن پێشوازیم لەیەکی باشە؟ دەتێ گۆرانی بڵێ زۆر باشە دەنگی خۆتمان بە تاقیکەرە بە گەملگەبیستی گۆرانی ئەم کەش و هەوایە چێواز ڕادەکێشێت بۆ ئەوەی ئەویش بەختی خۆی لەگەڵ گۆرانی وتندا تاقی بکاتەوە تۆ هاتی ئەی نازەنینم لە دوای چی زۆر درنگ بوو هاتی بەسار شەمعی کوژاوە و عمرێکی ئەداست دەرچوو هیچ تیشکێک لە نووری لاویم هەرگیز لا بوونت نەماوە باشە ئەو بە جەرەعەت ئافەرم زۆر باشە منش نسایت کۆپلی چوو گەڵێ وڵە بەسە مامەستا ئافەرمبوو تۆزە دەنگم لەەرزی بەڵام نەزر باش ئێستا یعنی دەرچوو ئاسانەکەتەژوورەوە دوجار پێت بڵێ ڕوەستا کۆتا شتێک لێ بدەین و اینجا بۆ بچین بۆ لە خوارەوە توانین جااتر بەرهەمێکی هونەمان پارە ڕسوول بوو هیوەژینمی دەرد و بەڵات لە من کوێ هونەرمەند پارە ڕسوول بۆیە حەزم کرێستا گۆرانەکە لێدەم زۆر بە احساس گۆرانیڵێ یەکەم خانمە ئافرەتە لە ساڵی 1992 یەکەمین کاری لەگەڵ خان مافرەت کە کرد تارە ڕسوو بوو هەڵبەتێ مە هاوڕین زۆر زۆر دەنگی پێخۆشە شاری گوشی و ئاوازی منەوە ئەرنجمنتی کارەکە کاک ئاریۆسکردێتی کاک ئاریۆس ژیکێکە لەو گەنجانە ئێستا لەگەڵ من کارەکە گەنجێکی بتوانایە گەنجێکی زیرەکە چەند گۆرانێکی بۆ هونەرمەندان دینا و میرا و دلاوەر و چەند هونەرمەندێک کارەکانی لەگەڵ کردوێنێ